سلام علیکم. خەڵکوی. وەزعت کوا؟ خۆشەویستی ئەحواڵت عەزیزی کوا؟ سپاس دەکەم سەعات خێر بێ کوا؟ خێر بێ سەرچاوم. خۆت قیت خۆز کردێ ماشەڵڵا. خێر بێ سەرچاوم. قیت خۆزتری. کوی سەعات خێر بێ کوا؟ سەرچاوم عەزیزم. تەندروستیت کوا؟ خۆشەویستن عەزیزم. بچنە ناو عەدقی عەلێر بێ. کەیفێن گوێ چینەوە غرفەی بێ نا نا غرفە نا. کەیفێن عەدق قەفێنتە بچنە بن ئەو دارە کاکە. کەرەم کەن. جەماعەتی کامرەش بڕەک خێر بێ سەرچاوم. لە گەرمە بڕەک جێوان تێک دەچێت. بەرێ ئەرێ کوی سەعات کوا؟ سپاس دەکەم وەزعت کوا؟ خێر بێن سەرچاوم. نا نا کورسی بێنە وەرە لێرە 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 بندارە خۆشە. بەچ خەرکی شکای ڕۆژان؟ بە قورئان پێشمەرگەینەوە. پێشمەرگە. ئەرێ وەڵا. لێرەش قەتعەکمان لە خوار ماوێت تو دیت. بەرێ. پۆستەری کو دەرێ ژمارەک لە شەهیدان بوو. بەرێ ئەوە شەهیدەکانی گوندی زەمەسۆرین ئی خۆمانن. ئەجا خزم و کەسن و یە گوندینە و هەموو ئەمە هەموو بەر خزم و کەسی خۆ دانین. خوای گەورە سەبوری کەسوکارم بێت جێگەی ئەوانیش بەهەشتە ئیشاڵڵا. شەهید ڕەمزە هەرچی لۆ شەهیدی بکەین تەبعا هێشتا هەر کمە ئەمە هەموو قەرداری بنەماری شەهیداینە گومان ئەوی لە دەستین بێ ئەمە لۆ شەهیدی ئەکەین. واللە هیچمان پێ نەکرێ هیچمان نەکرێ بەس ئیزا ئەوە وەکو وەکو برێم یادەکە وەکو وەفایەکە لۆ گەنجەی نەمە لۆ منداری نەما هەمان ئەو ڕێچکە و ڕێبازەی هەر بژێرین. ڕاست. ئەرێ وەڵا. لێرە وەکوێ وتی ژیان. بۆ قورعان ژیانە جا بە زۆری پەبل پێشمەرگەیە ئەوی ساحب عیوانە برێم عیوان و شتی هەیە ئاژەلداری مەڕ و مارات و چێر و ئەوی دیش بە زۆری جەمە سۆری هەمووی پێشمەرگەیە. ئەتوو بە جێرەی شوێ وتی کەشخەی و قیت و ڕێشەکە دەبی نابی مەڕوشتت هەبی کو دەبێ. بە قورعان من زۆرم کەیفم بێتێ بەس ئێجا من لەبەر دەوامێ واجبم گرانە مندارەکەشم تازە پێ ڕائەگەن ئەگەرا من زۆرم ئا زۆرم حەزم لە مەڕیا کەیفم بێتێ بەڕاستی زۆر. لۆ جەمە سۆر دار و بار و شتی کەمە. بە قورعان پێشان ئاوی کم بوو ئەوش حکومەتی هەرێمی کوردستان وەی کرد هەموو مارەکانە زەمەسۆری بیری هەبی لەبە دەرچێ ئەگەنا پێشا زۆر کم بوون برێم 91 و 92 ئەوانە ئاو نەبوو زەمەسۆری بەس بەڵام لە 2011 ئەوانە خەرکەکەی خانیان کرد و سرفەی ئەقاری بۆ و حکومەتێک گوتی هەر کەسەکەی لەخۆ لەبەر دەرچێ خۆ دەرچێ بارێ خۆ بیرەشەی لێدا بیرین لێدا.